دیارە ئەم چالاکیەی ئەمڕۆ بۆ ئەوەیە کە ژنان ڕۆڵی خۆیان ببینن چۆن هەندێک خانممان هەیە لە ناوەندەکانی بڕیارایە کاریگەری خۆیان هەیە بۆیە ئەمڕۆ ژنان نیوەی کۆمەڵگاکەی ئێمە پێک دێنن ئەگەر بڵێین دایکی هەموو شێتی دایکی هەموو کۆمەڵگاکەیە بۆ ئەم مەبەستە ژنان وایان بە باش زانیوە کە ڕووبەڕووی ئێستا قۆناغی دووەمی تووشبوون بە ڤایرۆسی یاخود درمی کۆرۆنا دەبینەوە، بەرەو وەرزی زستان ئەچین ئێمە پێمان باش بوو چالاکییەکی سەرنجڕاکێش بکەین چونکە لە دەرەنجامی چالاکییەکانی پێشووترە کۆمەڵانی خەڵک خەریکە واز لە خۆپاراستن دێنن و دیارە ئەمە چەند ڕۆژێکیشە هەندێک کەسی کەسایەتی ناو شاری کەرکووکمان لەدەستدا بەهۆی کۆرۆناوە بۆ ئەم مەبەستە پێمان باش بوو بە چالاکییەکی سەرنجڕاکێش سەرنجی کۆمەڵانی خەڵک ڕاکێشین بۆی چۆن خۆیان بپارێزن لەم دێرمە و بۆ ژنانن بە تەنها ژنان وەکو وتم بۆی ژنان ئێمە بە لایەنی دەسەڵاتی ناو ئەم شارە پیشان بدەین کە ژنان ئەتوانن خزمەت بگەێنن لە هەموو کایەکانی ژیان و بۆی باڵانسێکی جەندەری ئێمە بە حکومەت نیشان بدەین کە ژن بە شان بە شانی پیاو کار بکا ئەمڕۆ ئەم چالاکیە وەرزشیە بە خۆبەخشن هەموو خانمانی کە بە بەشدارن.